مرۆڤی گەشبین هەمیشە کاتێک کە تەماشای قەیرانەکان ئەکا و تەماشای گرفتەکانی ژیانی خۆی ئەکا، بیر لەوە ئەکاتەوە چۆن بتوانێ ئەو یەکێ بێ لە سەرکەوتووەکانی ناو قەیرانەکە. واتە ئێستاکە قەیران ڕووی لە هەموومان کردووە، بەڵام ئایا ئەم قەیرانە بۆ هەموومان وەکو یەک زیانبەخشە؟ بە دڵنیایی هەنێک لەم قەیرانە پێئەگەن و هەندێک کەس لەم قەیرانە ئەچنەوە بە خۆیانا. هەندێک کەس هەیە هەموو ژیانی بە خۆشی بردۆتە سەر، بەڵام کاتێک کە تووشی سەدمەیەکی نەفسی ناخۆش ئەبێ، هەندێک کەس تووشی نەخۆشی نەفسی ئەبێ چونکە ڕەشبینە، وە هەندێک کەس لەبەر ئەوەی جارێکی کە ڕوانینی بۆ ژیان ئەگۆڕێ بیر لەوە ئەکاتەوە کە ژیان ناڕەحەتی تیایە، پێویستی بە خۆ ئامادە کردن هەیە، پێویستی بەوە هەیە ئێمە بتوانین بچینەوە بە خۆمانا خاوەنی بیرکردنەوەی گەورە بین. واتە مەرج نییە مرۆڤێکی هەژار دایمە دڵی تەنگ بێ و مرۆڤێکی دەوڵەمەند دایمە دڵی خۆش بێ. مەرج نییە ئەو کەسەی بەناوبانگە، مەرج نییە ئەو کەسەی زۆر بەناوبانگە بەختەوەرتر بێ لەو کەسەی هیچ ناوبانگێکی نییە و کەس نایناسێ. واتە ئێمە پێویستە خودی بەختەوەری و دڵخۆشییەکانمان جیاکەینەوە لە شتەکانی کەمان. چونکە ئەگەر بێت و هۆکاری دڵخۆشی خۆمان ببەستین بە شتی ترەوە، ئەوا بە دڵنیایی وەک وایە ئێمە کۆنترۆڵ لەدەست بەین. ئەو کەسانەی بەردەوام گەشبینن، دڵخۆشن، کۆنترۆڵی ژیانی خۆیان بە خۆیانە. کە ئەمڕۆ سەرکەوتوو بوون ئەوانە نین کە بە بێ قەیران ژیاون. مرۆڤە سەرکەوتووەکانی ئەمڕۆ ئەوانە نین کە بە بێ کێشە گەشتبنە ئەوە. هەموو ڕۆژێک تووشی قەیران بوو هاتوون، تووشی کێشە هاتوون، تووشی گرفتی تازە هاتوون. بەڵام بەڕاستی وەک برایان ترەیسی ئەڵێ ژیان ئەگەر بێت و هەر بە تەختی بڕۆی هەرگیز ناگەیتە سەرکەوتن. پلیکانەکانی سەرکەوتن بریتین لە گرفتەکانی ژیان. کاتێک کە تۆ ڕووبەڕووی گرفتێک ئەبیتەوە، کاتێ بەسەریا زاڵ ئەبی، نەک تۆ تەنها بەسەر ئەو گرفتە زاڵ بووی، هاوکات تۆ ئەزموونێکی تازەت وەرگرتووە و هاوکات تۆ هێزێکی تازەت دەست کەوتووە و فێر بووی چۆن بەسەر گرفتەکانا زاڵ ببی. هەروەها برایان ترەیسی لە وتەیەکیا ئەڵێ تەنها دوو کەس گرفتیان نییە لەم سەر ئەرزە. یان ئەوانەن کە ئێستاکە مردوون و لە گۆڕستانن و یان ئەوانەن کە ئێستاکە تووشی نەخۆشی دەروونی هاتوون و تێکچوون و ئێستاکە لە تیمارستانن. واتە ئەڵێ بەس ئەوانە کێشەیان نەماوە چونکە بە زیهنی خۆیان بیریان لە.